خو افریکا دایکم زۆشتی لەبەر کردبوو وەختی خۆی و تۆزێ تەما قورآن و شتیشی خوند بوو لە خزمەت باوکی و ئەوانە بەڵام خۆی قورآانی لەبەر نەبوو بەڵام هەموو عقیدەی ئەشعری بە کوردی لەبەری بوو ئەوەی یەکەم جار فێر کردێن ئیمان باوەڕە مەولەویە ئیمان باوەڕە بالێت نەشێوێ ئیمانت بە شەشت ئەبێ بوێ ئەوە ئەمە ئەوە پێ لەبەر کردین دوایی وا دەرەکەوێت ئەمەلی وا بوو کە وا هەرچەند خۆتە زانی لە کوردستانە بەڕاستیەکەی حتا هەڵەشم سەفاشم زۆری پێخۆش بەتی چۆن ئەم نەخان قورآانی پێ لەبەر کردو تو وڵی ڕاستەکەی ئەمەلی وا بوو کەوا قورآن هات ئاتفاقی کرد لەگەڵ مامۆسامە لە عەبدوڵای نەوتی خوا لی خۆش بێت پیاوێکی زۆر مبارەک بوو وتی من ئەمەلم وایە ئەم کوڕم بێتە حافزی قورآن جا تۆ چیت ئەوێت ختە خۆتە زانی مامۆساوشت پێویستیان بە حاڵ و ماڵ و ئەوانە بوو خۆڵ ناگری خۆشی تەماعی نەبوو بەڵام دایکم هیچ قسووری ناکرد جا لەبەر ئەوە خۆی لە ماڵەوە ئەی قورآانەکە لە بە دانیشت لەگەڵمە کاکە علی قورآانەکە لەبەرکە بە مامۆساش دوای سوبحان الله حافزەیەکی زۆر بە قوتمان هەبوو ئەو کاتەیە نەک ئیستەکێ یعنی جارێ دوو جار قورآانەکەمانە خوندەوە ئیتر لە بیرمان بوو دوای متابەعمان کرد فعلەن و ئەزام هەشت ساڵ تا نۆ ساڵ هەل لەو کاتەدا بۆ مناڵەیە من قورآانم لەبەر کرد گشتی دایکم حتا لە بیرم کە وەختێ لەبەرم کرد حەفلەیەکی گەورەی کرد مەڕێکی سەر بڕی و تەمەن لایەکی نار بۆ مامەسەمە لە عەبدوڵا و قسمێکی تریشی کرد و چێشتێکی چاک و خۆش بۆ دێکە کردیان بە مناسبەی کەمەی کاکە عالی قورآانی لەبەر کردەوە ڕەنگە بەعزێ لەوانی کەما بن لە نەوتی ئەویان بێتە خەیاڵ یەکەم سەرەتای خوێندنم ئەگەر ئەو عقیدە بێت لای دایکم بڕاستە چونکی ئەو عقیدەی پێ لەبەر کردم بە تەواوی و دوای ئەوەی شیتوانی لە قورآن ئەوانە بەڵام دوای ئەوە تەسلیمی مامەسامە لە عەبدوڵای کردین بەڵام یەکێک لەو شتانە وا بوو ئەوە زۆر شتێکی مهمە کە بزانڕێت ئێو کاتە من لە مەدرسە بووم تەبان لە مەدرسە بەیانیان لە قوتابخانە بووم ئبتیدایی ئێوارانیش لای مامەسامە لە عەبدوڵا دایکی شم متابە ئەو مراجعە خواج زایباتەوە زۆر بەڕاستەکەی باوکم مەشغول و حقیقەتەن بەدی وەخان و بە مەجلیس و بە ئیش و بەکار و بەمانە بە زیراعات و بە فەلاحەت و بە شتانەی تر جا لەبەرەوە ئەوەی کە تەفەڕوویە کرد ئەوە کە وەختێ من گەیشت مەس پۆلی چوار ناجیح من بۆ پێنج باوکم قەراریدا من لە مەدرسە دەربێنێت ئەو کاتە ساڵی پەنجاونوو جا عرسەکەم بۆ هیچ ئەوە مەربوتە بەو شتەوە عەرزی جەناتن لە پێشە ئەم تەمەن یەکەم شت بێگومان فەتح القەریبمان خۆن لە فێقها و دوای عوامیلی جورجانی وەکو معلومی جەناب ئەو شتە بچووکانەمان خۆن لە خزمەت جەنابی هینە بەڵام سەبەبی ئەوەی کە تەفەڕوخ کرابووە من چۆن بوو ئەوە بوو لە مەدرسە باوکم منی دەرهاورد هەتا خاڵە شاه مستەفای شێخ عەلی کە باوشی کاک شێخ دلێر و کاک شێخ جەعفەر و کاک شێخ حسێن خوا حفزیان کە هەموویان زۆری پێ ناخۆش بوو لەو کاتەدا چونکی ساڵی 1959 بۆ 60 عەبدولکەریم ئەمرێکی دەرکرد کە هەموو کولیاتی شەریعە و مەعاهید و مەدارس هەموو ئیلغا کردەوە و ئیمتحانێکی کرد بۆ مامۆستایان هەمووی کردن بە معلم هەتا ئەوە جە بوو جەناوی شێخ باب عەلی و مامۆسا پارازانی و هەموو کران بە معلم و مەعاشیاندایە وەکو چۆن ئەڵێ تەشفیفی مەنابیعی عیلمی شەرعی و قەراریشی دا کە مەدارسی شەرعی و مەدارسی ملحەقە بە هیچ شەکلێک ئێعترافی پێناکرێت چونکی شیوعی بوو ویستی چۆن تەشفیف دەوری خۆت لەم سلێمانی و مناتیقا هێتە خەیاڵم نازانم بەس دەقیق نیە شتەکە زۆر چونکی تاکودم نەکردەوە بەس لەو کاتە یان حەوسەد مامۆستا بۆتە معلم حەوسەد مامۆستا جا نازەمەوە بۆی تاکود کرێت بۆیکەوە ئەلمهم لەو کاتەدا باوکو منی دەرهاورد خاڵە شێخ مستەفا و خاڵە شێخ فەرەجیشم کە خۆی یعنی عالم بوو بەشی خۆی زۆر وتیان بابا شێخ محەدین تۆ چی یەکەی تلە کاک عەلی ئەمە هەموو هیچ ئەمەل نەماوە مستەقبەل نەماوە هەموو شتێک با لە مەدرسەکە بێت ئەقەلشی مستەقبلێکی هەبێت باوکم فەرمی خۆافەکەوتی بەخوا من ئەزانم ئەگەر لە مەدرسەکە بێ عەلی زیرەکە بەخوا دوای ئەچێ بۆ کولیاتی تر بۆ شتی تر با هەر لێسەوە ڕێگەی لێ بگرم کە مەجای نەمێنێت بۆ هیچ شتێکی بچی ئللا بۆ شەرە بۆ هێن نەبێت محاولی زۆر کوتی نە
حتى قسيكي شي فرموخوا افريكا توازم ليبيا ناموت ام غوشتا جوانيه باقر بسوتيت او قسيخه باكم بخوا ايمان در هاورد كدر هار صالي دهاتو طبعا مكتب نشم هرچن ما مساك من هبو كمال زوري فينا خوش بشكي من يكم بوم زور زيرك بوم وكو علن ملاك قبلك تريشان هبو صالح افندي في ود حاتن دسي باكم ما عشك خدمتي ابدا تعذرش ما ويك ما موا تقريبا شص تا ما ويك باكم دوي لقل ما مشغلش بدين ما اتفاقي كرت مني نارت وسليمان